ئەمڕۆ لە یادی 19 ساڵی ڕۆژنامەگەری کوردیدا بەشێک لە ڕۆژنامەنووسانی سنووری داری گەرمیان و ناوچەکانی تری هەرێمی کوردستان سەردانی گۆڕی شەهیدی قەڵەم کاوە گەرمیانیان کرد. برایەکی ئەو ڕۆژنامەنووسە تیرۆکراوە ئاماژە بۆ دەکا سەردانیکردنی ڕۆژنامەنووسان بۆ سەرگۆڕی براکەی وەفایەکە بۆ ئەو ڕەمزەی کە دەسەڵات لە سنووری گەرمیان تیرۆری کرد. کاوە گەرمیانی ئەگەر مەترسی لەسەر ئەم بەرپرسانە دروست نەکردایە خۆ تیرۆر ناکرا. کامانش کە ئێستا سەردانی گۆڕی شەهیدی قەڵەم کاوە گەرمیانیەکەن وەکو وەفایەک بۆ ئەو ڕەمزە کە دەسەڵاتی کوردی تیرۆری کرد. ئامادەبوونی ڕۆژنامەنووسان لەسەر گوڵکۆی ڕۆژنامەنووسانی تیرۆرکراو نامەیەکە بۆ حکوومەت کە هێشتا ڕۆژنامەنووسان مەترسییان لەسرە و قەڵەمیان دەشکێنری و شەهید دەکرێن. تام لحظەکە ئێمە تێدا قسەکەن مەترسی لەسەر ڕۆژنامەنووسان هەیە. ڕۆژنامەنووسان لەیان دەدرێ کامێرا و کەرەستەکانیان لێ دەسێنرێ دەشکێندرێ و تاوکوێسش بەردەوام بێ و ڕۆژنامەنووسان دەکوژرێن. هەر کەسێک ماوەکو ڕۆژنامەنووسێک بە تایبەت لە ناوچە داوڵاوەکان ڕووی بەڕووی فشاد و مەترسی و هەڵەشە بووینەتەوە. پێمان خۆش بە ئەم ڕۆژە لەگەڵ هاوڵدارمان لە گرمیان ئەو ڕۆژە یاد بکەینەوە. 4 ساڵ بەلێستا شەهیدی قەڵەم کاوە گەرمیانی بە بەرچاوی دایکیەوە گول لە باران کرا. ئەو ڕۆژنامەنووسە تیرۆکراوە سەرباریەوەی کە لە چرمیندایەکی جیاوازی هەرێمی کوردستان کاری دەکرد پەیامێری ڕادیۆی ئازادی زمانحاڵی حزبی شیوعی کوردستان بوو. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.